مناڵەکان، مناڵی ئێمە زۆریان پێ ناخۆشە باوکیان لەگەڵیانە توند بێت، توند و تیژ بێت، بە تایبەتی باوک. سبحان الله، مناڵ دایک هەرچی لێ بکە ئازاری نییە. دایک لێدات، جوێنی پێدا، عەزێتی ئەدا، مناڵەکە لە دڵی ناگرێ. بەس باوک یەک قسەیە بکا بە مناڵ، مناڵ جارێ ماتە بێ، مات. سبحان الله، ماتە بێت. ئەڵێ قسەی دایک ئازاری نییە، بە عام ئازاری نییە، بەس قسەی باوک ئازاری زۆرە. بۆیە ڕووەکەی من ئالەم خاڵەدا لە باوکەکانە. مناڵ زۆری پێ ناخۆشە باوکی توندڕەو بێت لەگەڵیانە، توندوتیژ بێ لەگەڵیانە، جوێنیان پێ بدات، سوکایەتیان پێکە، بە تایبەتی باوکی بەڕێز. ئاگادار بە لەناو مەجلیسە، لەناو خەڵکە مناڵەکانی خۆت مەشکێنەوە. مناڵی تۆی خۆ دوژمنت نییە، لە هەموو کەسێ نزیکترن لە تۆ، لە براکانت نزیکترن لە تۆ، لە کەسوکار لە تۆ نزیکترن. دڵیان مشکێنە، سوکایەتیان پێ مەکە، مەیان شکێنەوە. کوڕێکت هەیە عازەبە، ژنی هێناوە، مەعقولە ناو خەڵکا سوکایەتی پێکەی؟ ئەیشکێن تۆ لای ئەمەکە و خزم، ئەمە خزمە قەیچەکە. نەخێر، خزم نایخوا، مەیشکێنەوە. وەکو پیاوێکی عاقڵ، وەکو باوکێکی دڵسۆز بیبە لە شوێنێکا قسەی لەگەڵ، ڕۆڵە گیان بۆ واکەی، ئەمە بکە، ئەمە مەکە. پێویست ناکە لای مامە و خاڵە و ئامۆزا و پورزا و خزم بایعەکە بیشکێنیتەوە، سوکایەتی پێ بکەی، پێی ناخۆشە. چەنەها کەسێ ژن و مناڵی هەیە، باپیرەیە، باوکی سوکایەتی پێکە، بە بەچاو خەڵک جوێنی پێدا. ئەو دایکی داماوەکەی هەروازی لێ بێ، هەزار جار ناو خەڵکە شکێنراوەتەوە. باوانە بین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دانیشتبوو، لە حەدیث صحیح بخاری مسلم دا هاتووە، ماچی ئیمامی حەسەنی کرد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، حەسەنی کوڕی ئیمامی عەلی ڕەزای خوای لێ بێ. یەکێک لە دانیشتبوو ناوی ئەقرەعی کوڕی حابیس بوو. ئەقرەع تەماشای پێغەمبەری خوای کرد صلی الله علیه وسلم ماچی حەسەنەکە، وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەخوا 10 مناڵم هەیە، 10 مناڵ، حتا ئێستا ماچی یەک مناڵم نەکردو. ئەمە ناو خەڵکی ئێمەدا ئەمە پیاوە، پیاو ناو خۆمانە، بەس لای پێغەمبەری خوا صلی الله نەخێر، 10 مناڵم هەیە، تا ئێستا ماچی یەکیانم نەکردو. فنظر إليه، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تەماشایەکی کرد، فەرمووی من لا يرحم لا يرحم، ئەوەی ڕەحم بە خەڵکی نەکا خواش ڕەحمی پێ ناکە. تۆ بێ ڕەحمی، بێ ڕەحمی، مناڵ ماچ ناکەی. نەیفەرموو ئافەرین، بەڕاستی تۆ پیاوی، تۆ پاڵەوانی، دەستت خۆش بێ، ئافەرین بۆ تۆ کە ماچی مناڵ ناکەی، بەڵکو پێغەمبەری خوا فەرمی ساسە نەخێر، ئەوەی ڕەحم بە مناڵ نەکە خۆش ڕەحمی پێ ناکات. بۆیە مناڵەکانت مەشکێنەوە. مناڵ پێی ناخۆشە بیشکێنیتەوە، با ڕاستەکەی باوکی ئەوی، بەس پێی ناخۆشە. تۆ خۆت پێت خۆشە باوکت بشکێنێتە ناو خەڵکە؟ ناوەڵا دیوەڵا کوڕەکەی تۆش پێی خۆش نییە، کچەکەی تۆش پێی خۆش نییە. لە ناو خزمە سوکایەتی بە مناڵی خۆتان مەکەن، تکاتان لێ ئەکەم، مەیان شکێنەوە. بەخوا خەڵکە زانم ئاوا سوکایەتی بە کوڕەکەی خۆی کردووە، ڕێک چۆ لە گوێ خۆی کوشتووە، خۆی کوشتووە. ئەمجا باوک هەتا مردن پەشیمانە. با غەڵەت نەکەن. خۆ جارێ کوڕەکە لە تۆ بە قوتر بەرامبەرت ناوەستێ، نابێ بەرامبەرت بوەستێ، بەڵام کە ڕێزت لێ ئەگرێت و سوکایەتی پێ مەکە. خزمەکەت مەرج نییە دڵسۆزت بێ. لای خاڵۆ مامە مەیشکێنەوە، سوکایەتی پێ مەکە، تکاتان لێکم. لە کۆتاییدا دەڵێم ئاگاتان لە دڵی مناڵەکانیشتان بێت، مناڵەکان ئێوەش ئاگاتان لە دڵی دایک و باوکتان بێت. ئەم چەند خاڵێکی کەم و باسم کرد، تکاتان لێکەم فەرق و جیاوازی مەکەن، با دوژمنایەتی لە بین مناڵەکانتانە دروست نەبێت. کاتێ یعقوب سەلامی خوای لەسەر بێ زیاتر یوسفی خۆشویست، چ کارەساتێ ڕوویدا؟ بیران لە کوشتنی براکەیان کرد و کرد ناو بیریشەوە. چەند ساڵ لە باوکیان دووریان خستەوە. دووری مەگرە، بەیانی کوڕەکەت کچەکەت چەقۆی بکاتە سکی ئەو کەسێک کە خۆشتەوی بیکوژێ، نازانم عەقڵی پیا ناشکی. کەواتە ئاگاداری خۆتان بن، زەرەرەکەی خۆتان دەیچێژن.